سپاسێکی تایبەتی بکەم لە هەموو بەڕێوەبەران و جەنابت و هەموو بەڕێوەبەرانی کانالی ئاسمانی ئینئارتی چوار کە حەقیقەتەن ئەرکێکی گەورەیان گرتووەتە ئەستۆ. ئەمن خۆم بە مەدیونی ئەو کانالە دەزانم، وەکەڵێن من عەلەمەنی حەرفەن فەقەت سەیارانی عەبدە. ماوەیەک لەمەوە پێش کە تمشای درامای یونس ئیمرام دەکرد، ئەو عاشقە بەتینە، ئەو عارفە خوێنشیرینە کە ژیانێکی زۆر عەجیب، ژیانێک نزیک بە ژیانی مەولانە. کەتمشام دەکرد حەقیقەتەن زۆر پێ دڵخۆش بووم و زیاتر لە دڵخۆشیەکەم، چونکە دیارە ژیانی کەسێکەوە ئەو هەستە ناسکە عرفانیانە خەریکە باس دەکات بناو ئەو بەرنامە، ئەو هەستە ناسکە خەریک و ئەخرا بەرچاو. زیاتر لە دڵخۆشیەکەم چی بوو؟ ئەوە بوو کە ئەم فیلمە کرابوو بە کوردی، وەرگێڕابوو بە کوردی، کاتێکەوە گێڕاڵی زمانی ڕەسەن و پڕ تینی کوردی دەبیت، ئەوسا ئەو بابەتە عرفانیە زیاتر هەست پێ دەکەین. ئێمەش داوای تەمەند درێژیەکەین بۆ جەنابت. سپاس دەکەم منیش لەلایەن ئەندامانی کەناڵەوە سپاسی جەناب دەکەم کە دەستخۆشی کەناڵت کرد و بەڵێ تر ئەو کۆمەڵە لەویا خوای تەعالا هدایەتی داون و ئینشاڵڵا خەریکن خزمەتەکەن بە خەڵکەکەمان. ڕاستی زەحمەتەکەشت خوا زای خێریان باتەوە ئینشاڵڵا. بەرکی سەرشانی خۆم بە پێویست مەزانی کە سپاسێکی تایبەتیم هەبێ لەو عەزیزانە. سەلامەت هەر لێرەوەی ئێمەش دەستخۆشیمان هەیە بۆ تەواوی ئەو علەمایانە و زانایانە و خۆشەویسانەیە کە هاوکاری کەناڵەکەمان ئەکەن و ئێمەش بە ئێوە دڵخۆشین و ئینشاڵڵا مەحفیلەکەمان بە بوونی ئێوەوە ڕەنگینتر ئەبێت.